سلاو هاوڕێیان، ئەمڕۆ نۆی نۆی 2018ەیە، ڕۆژی یەکشەممەیە. طبعاً دوێنێ منم هەرزنم هێناوە. ئێمە زۆر جار هاوڕێیان کە پرسیار لە ئێمە ئەکەن، ئەڵێن جیاوازی هەرزنەکان چییە یا لە هەنێک کاتە هەرزن بۆ نایەنن. ئێمە هەرزن نایەنین لەبەر ئەوەی هەمە کاتی خۆی هەیە بەڕێزان. ئەمە کاتی خۆی هەیە لە کاتی خۆیە یاخود ئەبێ فرێش بێت. ئێمە ئەم هەرزنە زیاتر لە دوای مانگی دەوە، لە دوای مانگی دەوە ئیتر پیا ئەبێ یاخود لە ناوەڕاستی مانگی نۆوە ئیتر پێی ئەگات. ئێمە ئەم هەرزنەمانە ناوە دوێنێ فرێش، ینی ئەمە نیوە بە نیوە ئینتەڕە ئێشتا لەم کاتە ئیتر پێی ئەگات بۆی جیاوازەکە ببینن. ئەمە هێشتا سەوزە و کۆی بینن. ئەمە دامانناوە بۆی وشک ببێتەوە، چکە بەتەڕی ئەگەر بەیەکەوە داینین کە ڕووەکات، چکە شی هەیە و شیەکە هەمۆی زان لەگە شی هەبێت تەڕوێت کە ڕووەکات لەبەرەوەی فرێشە تازەیە. تابانەمە هەرزنی سووری فەڕەنسیە مۆی ناسن. ئەمە شیان جۆرێکە ناوەکی بە کوردی نازانم، هێناوە بۆ باڵندە شێوەکان. ئەمانە ئەمەشم داناوەرە و شک بێتەوە. ئەمە تەمەند دوایی تر لای عەسر هەڵیە جێڕمەوە ئەیبینین ئێشتا هەنی شێر سەوزە. ئەمە جیاوازیەکەیە لە نێوان شتی باش لەگەڵ شتی خراپ، یعنی کوالیتێتی باز شتێک بەسەر چوبێت یاخود بە نیوەی بەسەر چوبێتە وشک ببێتەوە. ئێمە ئەم هەرزنە بۆ یین بە باڵندەکانمان لەبەرەوەی سوودی لێ ببینێ، بۆ ئەوەی بە تازایی بێت و سوودی لێ ببینێت لەبەر ئەوە ئین بە باڵندەکانمان. من بۆ چی ینی شتێک بەم من خۆم شخصی خۆم زانیاری هەیە لەسەرم شتا هەمووی ئەزانم، چکە ئەوە شکە ئیچێنێ زۆریان بڵین لەم ناوچانە بینی و من پرسیارم لێ کردوون ئەیزانم ئەو شتانە. گرنگ ئەوەیە کە ئێمە شتێکین بە باڵندەکانمان ئەوەی کە من خۆم ئەیەم بە باڵندەی خۆم من بەوە باوەڕم هەیە. من باوەڕم بە شتێک نییە کۆن بێت و ئەمە چیدۆی لەبەرەوەی تەڕە کەمتر ئەکێشێت لە ئەگەر کە وشک بکرێتەوە، ینی بڵین وای لێبێتێ بە تاوەتی تەڕیتیانەمێنێ چیلۆی بە 5 ئۆیرۆیە. دوایی کە وشکیان کردەوە چیلۆی ئەبێت بە 7 ئۆیرۆ، ینی 5 ئۆیرۆەکە 7000 و نیوی خۆمانەکە، 7 ئۆیرۆەکەش تقریبەن 10000 ئۆیرۆی خۆمانەکە تقریبەن. ئەمە پێی بۆیە ئێمە وەختی خۆشی باسمان کردووە. ئەم ئێستا ئێمە دانەیە گێنین ئەمە کە سەیریەکەی وشک بۆتەوە تقریبەن یا ماوێتی بادانێ بین ئەمە وشک بۆتەوە. هەوڵین ئەمە پشتێنین. ئەمە شکانیشمە لەەوە پێش خۆم تاکین کردوێتەوە لەوێ ئەمەیان ئەمە ئەبێ نەشتێت. جاری پێشوش باسمان کردو ێنمە پێشەوە بابی بینن ئەیبینن ناشکێت لەبەرەوەی تەڕە ئەیبینن ئەوەی نوشتێنمەوە، بەڵام سەیرەکەی ئەوە هەڵیشیەگرم پێی ناشکێت لەبەرەوەی تەڕە. ئەمە ئەو هەرزنەیەکە ئەبێ بیرێ بە تەیر. ئەمە شیان دانێکی کۆنە، هەرێشتوومەتەوە. ئەمە کۆنە سەیریکەن بە ڕەنگیش نازانم ڕەنگەکەی لەوانەیە زۆر جیاوازیکی نەبێت، بەڵام سەیری ئەم بکەین. ئەمە بابیێنمە پێشەوە هەروەها یەکسەرە زانی کۆنەی بینن شکا ئەم شکا لێرەیە یەکسەر تەقەقی دیارەکە ئەشکێ ئەیبینن کۆنە. ئەم هەرزنە کۆنە. ئەمە هیچ سوودیشی نییە دکە بی بە باڵندە لەبەری وشک بۆتەوە کە وشکیش بووەوە یاخو کۆن بووە بە کوردیەکەی نەگووشک بۆتەوە، بڵین کۆن بووە. هەنێ جارەوە لەوانەیە زەرەری هەبێ بۆ تێرەکە سوودی نەبێت. بێرشایی بینین ئەمە ئەو هەرزنەیە. ئەمە ئێستا هەیە چولەی بە 2 ئۆرۆژە کڕیت جا لەبەرەوە ئەمە جیاوازی شتێکە کە کوالیتێتی باش بێت و سوودی هەبێ بۆ باڵندەکە لەگەڵ شتێک کە تۆ باش نەبێت و کۆن بوو بێت و بی بە باڵندەکە نازانی ئایا سوودی پێگەێنێت زەرەری پێگەێنێت. خۆم ئەمە هەردووکی شاندانین بۆ تێر هەردووچیان تێری خوا بەبێ کێشە. بەڵام ئەوەی کە ئەیا بە خەڵک ئەزانێ کۆنە یا تازەیە لێرەشا بە هەر تاقیکەینەوە ئەیبینن لێرەشا بە هەمان شێوشکە بە ئاسانی ئەشێت قرتەکەمان جۆ لە یەکەیتە دیارەوە کۆنە. لەبەرەوە بەڕێزان زۆر جار ئێمە پرسیارمان لێ ئەکرێ هەموو شتێک کاتی خۆی هەیە، هەموو شتێک هەموو کاتێک نائیرێ بە باڵندە.
ڕێگەی کەشەی شەڵە لە یددیویش کابتان باسەکەین کاتێک کە هەرزنێکی ئاوا ئەکڕی بە فرێشی تەمەە من ئەمە ئێواران تا ئێوارە دو جایی کە هەڵی جەرمۆ بۆی وشک بێتەوە بە تەواوەتی کە وشک بۆ ئەو کاتە ڕێگە زۆرە هەڵی بگرێت توانین بخیتە من جەمیدەوە زۆر زۆر ئاساییە بۆی بە فرێشی بمێنێتەوە یاخود لە شوێنێکا داینی نەت پلی گەرما بەرزبێ یاخۆ نزم بێت ئەمە تیر سوودی لێ ئەبینێ باڵندەکانمان سوودی لێ ئەبینێ بەڵام ئەمەیان بە هەرچەنیە بیکڕی گرانە چکە خۆی تر وردەوردە لێرە وای لێم وکوتم چولەی بە دوو ئێرۆئێرۆیەکیش ئەکڕیت چکە سوودی نامێنێ و زۆر زۆر سپاس دەیانەکەم هەج بە ڕێزێکیش پرسیارێ شتێکی هەیە بێ من لە خزمەتە.